قسەکردن لەسەر ئەو event ەی کە ئەمڕۆ بۆ یادی ڕۆژی سینەمای جیهانی سازکرابوو لە تەلاری هونەر لە شاری سلێمانی دوو بەڕێزی تر کە دوو دەرهێنەری گەنج کە بەرهەمەکانیان بەشدارن لەم event ە کە ئەوانیش زۆر بەڕێز بەهمەن سەڵاح دەرهێنەری کورتە فیلمی گەڕانەوە بەخێرهاتی و هەروەها زۆر بەڕێز ئەندام ئەمین دەرهێنەری کورتە فیلمی توفید هەردووکتان بەخێر بێن سەرچاو بەخێر بێن فیلمەکانتان ئەمڕۆ نمایش کرا یاخود سبەینێ نمایشەکرێ؟ کاک ئەندام بەڵێ ئەمڕۆ نمایش کرا ئەوەی کاک بەهمەنیش پێم وابێ هەر کاک بەهمەن ئەمڕۆ ئەمڕۆ نمایش کرا زۆر باشە بەگشتی کاک ئەندام ڕەوشی بەڕێوەچوونی فستیڤاڵەکە چۆنە بینی بێگومان پێشووتریش event ەکانی ترت بینی و ئامادە بووی. زۆر باش بوو ئەمڕۆ بەس بەداخەوە بەهۆی کەش و هەواوە کە زۆر زۆر سارد بوو جەوێکی سارد بوو بینەر تا ڕادەیەک کەم بوو لە چاو پێرار و ئەوانەی کە کرا ئەم event ە کرا چکە ئەو کاتە زۆر زۆر خەڵکێکی بینەرێکی زیاتر ئامادەی event ەکە بوون بەڵام ئەم ڕۆژ لە چاو خۆیان با بڵین خراپ نەبوو لە چاو ئەو جەوە ساردەیە بە خۆشحاڵیەوە ینی خراپ نەبوو ئەم ڕۆژ. کاک ئەندام ئەگەر پرسیارێک بکەم هەرچەنە زۆریش کراوە ئەم پرسیارە بەڵام پرسیارێکی زۆر گرنگە کە هەمیشە ڕەخنەگران و ڕۆژنامەنووسان و ئەوانەی کە ئارەزویان لە بەرهەمهێنانی فیلم و با بڵێین سینەما هەیە هەمیشە ئەو پرسیاران کەن کە ئایا کورد خاوەنی سینەمایە؟ وەڵاهی بەڕای من ئەکرێت خاوەنی سینەما بێ یعنی ئەگەر ئێستش نەبێت هەوڵی زۆر زۆر باش هەیە هەوڵی زۆر زۆر جدی هەیە کە چاوەڕێ ئەوەی لێکرێ کە ببێتە خاوەنی سینەمایەکی باش ینی ئیشی زۆر باش کراوە لەم ساڵانی پێشووە ئێستش لە لە ئێستەشا هەر چەند ئیشێک هەیە کە لە وێنەگرتن و لە کۆتایی وێنەگرتنان و لە ساڵانی لەم ساڵ و لە ساڵی داهاتووە با بڵێین عەرزەکرێت و بینەرەی بینێت و من پێم وایە بەڵێ ینی بۆنە ئێمەش خاوەنی توانا و بەهرە و ئاستی خۆمانین. زۆر باشە کاک بەرهەم هەرچەنە تۆ خۆت ئەمڕۆ بەرهەمێکت هەبووە بەڵام هەمیشە لە سازدانی ئەم جۆرە event انە بە تایبەتی کە بەرهەمی بەشی سینەمایە هەموو ساڵانە وەکو event ێک یا وەکو با بڵێین فێستیڤاڵێکی بچووک ئەنجامیەدات هەمیشە جێ پەنجەی کوردان یاخود گەنجانی کوردی شاری سلێمانی هەمیشە دیارە کە کارەکانیان با بڵێین جیا ئەکرێتەوە لە ڕووی quality و لە ڕووی بەرزی ئاستیان ئەگەر بینەری با بڵێین event ەکانی تر و بەرهەمەکانی تر بووبیت ئەم event ەش بە هەمان شێوەیە؟ ڕاستە خۆی لە ڕاستیا زانی چۆنە بیرکردنەوەی ئەم جیلە تازەیە کرێ بڵێم کەمێک جیاوازترە لە لەوانەی پێشوو و توانیوێتی یانی چ لە ڕووی تەکنیکەوە چ لە ڕووی ئەو ئەدەواتانەی کە بەکاریێنن بۆ دروستکردنی فیلمەکانیان ئاستێکی باشی بەخۆیەوە بینیوە و بە حوکمی کە سەردەمیش پێشکەوتووە کۆمەڵە گۆڕانکاری زۆر باش کراوە و جۆرێ بیری تازە هاتووەتە ناو گەنجانەوە و بەردەوام هەوڵێن و ئەزموونەکەن و ئیشەکەن ئەمە وای کردووە کە جۆرێ بیرکردنەوەی تازە بێتە ناو کایەی سینەماوە ینی لە ئێستەیە و لەو تەسەوریام event دوای event و هەر جار دوای جار کارەکان زۆر باشترە بێت. بەڵێ کاک ئەندام فیلمەکەت ناوی To Fade To Fade بە واتای چییە و باسێکی فیلمەکەت بکە. سەرەتا ناوی فیلمەکە با بڵێین To Fade نەبوو ناوێکی تری هەبوو لە دوای edit و مۆنتاژکردنەوە و بەسەراچوونەوەی ئیشەکە چونکە من لای خۆم ینی زۆربەی با بڵێین post production ەکە خۆم کردوومە هەموو ئیشەکە بڕیارم ما ئەو ناوەی لێ بنێم ئەو ناوەش زیاتر لە لە ئیشەکە دوو حەدەسەیە هەردوو حەدەسەکە لە تاریکیەکی با بڵێین fade ی مۆنتاژیا ڕۆیات لەسەر ئەوە ناوی ئەو ئەو ناوم کردە ناوی فیلمەکە هەستم کردەوە ناوێکی کورت و پوختی ئیشەکەیە. زۆر باشە سیناریۆکەی باسی لە چیە کرد؟ سیناریۆکە باس لە دوو حەدەسەکە حەدەسێکیان کابرایەکە جوتیارێکە لە دەرەوەی شار ئەوێ بەرەو ناو شار بێ لە ڕێگا بە سیارەکەی مەشغوڵە بێت کە جگەرەیەک داگیرسێنێ لە سەگێکەیەت سەرەتا ئەمە وا سەیرەکەین کە ئەم کابرایە لەوانەیە بەزەیەکی وای نەبێ بۆ ئەم سەگە چکە سەرەتا من پیشانیم بە چەقۆیەک دانی پاکاتەوە ئەم چەقۆیە. وەکو دڕندەیەکی ئەو پیاوە بۆ بینەر دروستم کردووە بەڵام دوایی ئەبینین بەعکسەوە پیاوە زۆر زۆر چکە لە دەسەڵاتی خۆیان نەبووە ئەم شتە ڕوویاوە بەزەی پیاەتەوەی باتە با بڵێن قەراغی جادەکە و ئەوێت بیشارێتەوە کە ینی حوزنێکی بۆی هەیە بەڵام لە ڕێگەی گەڕانەوەیە کە ئەگەڕێتەوە بۆ لای سیارەکەی سیارەیەک لە خۆیات بەڵام با بڵێین شۆفێرەکە بەجێ هێڵێت. لیا دوو حەدەسم ڕوون کردوێتەوە کە نەمویستۆ بەراوردکاری بکەم لەبەرەی کە ئینسانێک بەزەی بە ئاژەڵەکایەتەوە یان ئینسانێک بەزەی بە ئینسانێکانایەتەوە هەردوو شتەکە هەیە ینی لە ئینسانمان هەیە کە بەزەی بە ئاژەڵی شایەتەوە و ئینسانمان هەیە تەنانەت بەزەی بە ئینسانێک شانایەتەوە ویستومە زیاتر ئەو حەدەسە و ئەو ئەو شتە پیشان بم کە ئێمە بیروڕای جیاوازمان هەیە بووی بەڵام لە هەردووکیا هەیە. ڕووداوی ناو بەڵێ ئەو دوو ڕووداوە بەڵێ ئەو دوو ڕووداوە بۆ ئەوەی کە با بڵێین کورتە فیلمێکی سەرکەوتوو و سەرنجڕاکێش بەرهەم بهێنی دەرهێنەرە بێ زیرەکانە مامەڵە لەگەڵ چیا بکات هێز و قوتی با بڵێین ئاکتەرەکەیە یاخود کامێرا جوڵەی کامێرا یاخود بەهێزی لە سیناریۆکەیە؟ بەڕای من یەکەم شت سیناریۆیە بەتایبەت لە کورتە فیلمە من وەکو خۆم ناڵم یعنی لەوانەیە وا نەبێت بەڵام وەکو خۆم بڕوام بە تەکنیک نییە لە کورتە فیلمە ینی تەکنیک و سوڕە و color و چکە کورتە فیلم بۆ خۆی کورتە ناوی خۆی شێکی کورتە تۆ چیرۆکێک ئەی شتە سەرەکیەکە چیرۆکە چی ئەی بەدەستەوە چ معنای دەی بەدەستەوە لای منەوە زۆر گرنگەوە یەکەم شتە تر ئەوانی تر ئەوانی تر بەدوایە بەڕاستی بەڵام یەکەم شت چیرۆکە بەڕاستی زۆر باشە کاک بەهمەن کورتە فیلمی گەڕانەوە سیناریۆکەی کێ نووسیوێتی و ئەگەر باسی کارەکەی خۆت بکەین؟ سیناریۆکە خۆم نووسیومە نزیکی دو ساڵ و نیو لەمەو پێش بەردەوام کارم تیا کردووە هەتاوەکو لەوانەیە بڵێم تا دوو مانگ لەمەو پێشیش بە هەمان شێوە و بە هاوکاری یەکێک لە هاوڕێکانم کە بەردەوام پێکەوە قسەمان کردووە و هەنێک گۆڕانکاری بچووکمان تیا کردووە ئەوە بەرە بەرە گەشەی کردووەم سیناریۆوە هەتا ماوەی پێشوو دەستمان کرد بە بەرهەمێنانی و چیرۆکی گەڕانەوە باز لە گەڕانەوەی شخصیەتەکەمان ئەکات بۆ گەڕانەوە بۆ ڕابردووی گەڕانەوەی بۆ ماڵەوە کە لێرە کۆمەڵێک پەیام هەیە کە بینەر بەریەکەوێ و یەکێک لە پەیامە سەرەکیەکانی من بەڕاستی لەم ئیشەیە گەڕانەوەی خودی مرۆڤە بۆ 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 سەردەمێک کە مرۆڤ ئەزمموی لە ئاژەڵ وەرگتووە باشە و بەڕاستی لێرەیە من هەوڵم ماوە ئەم دوو چیرۆکە پێکەوە بخەمەوە بەرامبەر بە یەکتر چیرۆکی دوو دوو ئاژەڵ لەگەڵ دوو دانە مرۆڤە ینی ئەمە بۆ من زۆر زۆر گرنگ بۆ بەڕاستی. باشە باشترین شت یاخود باشترین چیرۆک بۆ کورتە فیلمێک بۆ ئەوەی کە زۆر سەرنجڕاکێش و سەرکەوتوو بێ چیرۆکە سادەکانن کە بینەر زوو وەریەگرێ یاخود ئەو چیرۆکانەیە کە مانایەکی قوڵی با بڵین فەلسەفی لە پشتەوەی و پێویستی بە بیرکردنەوە و پێویستی بە با بڵین زیاتر تەرکیزکردنە لە لایەنی بینەرەوە. بەڕاستی ئەتوانین ئێمە سوود لە هەردووکی وەربگرین یانی بێین بیرێکی فەلسەفی یاخود بیرێکی زۆر قوڵ دەروونناسیانە کۆ بکەینەوە لە چیرۆکێکی سادەیە یعنی ئەم بابەتە سادە بکەینەوە بۆی کە لە کۆتاییا ئێمە ئیشەکەین بۆی کە بینەر بیبینێ بەڕاستی ینی من باسیەوە ناکەم کار بۆ کۆمەڵێک لە بینەر بکەین ئەنێگە بێت و ئیشمان بۆ گشتی کرد کەواتە تۆ ئەو دیدەی کە هەتە و بینینەی هەتە تۆ مەفروزە بی سادی بکەیتەوە بەڵام لە قورسایەکەشی کەم نەکەیتەوە بەڵام سادی بکەیتەوە بۆی کە بتانی گشتی تێبگاوە ئەزموونێکی لێ وەربگرن، سوودێکی لێ وەربگرن یاخود چێژ لە بینینەکەی وەربگرن، ئەمە گرنگە لێرە، بەڕاستی من وایە بینم. بەڵێ کاک ئەندام تۆ با بڵێین ئەزموونی شانۆشت زۆرە با بڵێین چ سوودێکت لەو ئەزموونە با بڵێین دوور و درێژەی خۆت وەرگرتووە لە شانۆیە بۆ ئێستات؟ وڵا بە دڵنیاییەوە شانۆ بۆ هەموو کاتێکەر سوودی لێ بینین یعنی هەم بۆ سینەما هەم بۆ شێوەکاری هەم بۆ مۆسیقاش بەڕاستی چکە شانۆ لای من ئەڵێم دایکی هونەرەکانە تر نازانم چۆن ئەبینرێ بەڵام ئیسفادەی لەکەین بۆ هەموو مەجالە هونەریەکان من وەکو خۆم زۆر ئیسفادەم لە شانۆ کردو یانی سوودم لێ بینیوە هەم لەو دەقانی کە ئیشم تیا کردو و نمایشم کردووە هەم لەو زانیاریە ئەدەبیانەی کە لەسەر شانۆ خوێندومەتەوە لە مێژووە لە ئێستاە بە تەئکید سوودم زۆر لێ بینیوە و و پێویستیشە بەڕاستی چونکە سینەما و شانۆ دووشتن زۆر زۆر پەیوەستە پەیوەستن بەیەکەوە بەڵام ڕاستە لەوانەیە لە ڕووی تەکنیک و لە ڕووی نواندنەوە زۆر جیاواز بێ بەڵام لە background دا لە ڕووە ئەدەبیەکەوە زۆر زۆر پەیوەستن بەیەکەوە. زۆر ڕاستە. لە ئێستایا بۆ ئێستا بۆ گەنجانی وەکو ئێوە کە هەوڵەدەن قاڵ بنەوە لە بەرەمهێنانی سینەما و سەرقاڵی بەرەمهێنانی لە کورتە فیلمەوە دەستان پێکردو بێگومان هەریەکەتان خەونی گەورەتان هەیە دەرهێنەرێکی وەک ئێوە گەنج پێویستی بە چییە بۆ ئەوەی کە زەمینەکەی بۆ زیاتر لەبار بکرێت بۆ ئەوەی کە بەرهەمی سەرکەوتووی هەبێت؟ بەڵێ وەڵایی سینەما زیاتر پێویستی بە بودجەیە بەڕاستی خۆی کێشەکەوەیە لەبەرەوەی ئیشێکی ئاسان نییە بودجەیەکی زۆر زۆری لە ئێستا کەرتی تایبەت زۆر گرنگە کە یارمەتی گەنج بات بۆ ئەوەی کە بتوانێت سینەما بکات چونکە سینەما لە هەموو دنیا هەر ینی بە بودجە بەڕێوە چێ بەڕاستی چونکە ستافێکی زۆر زۆر لە پشتی کامێرەوە ئیشەکەن و بەداخەوە ئێمە ئیشمان نەبوو بە سینەما ینی تۆزێ ئەوە لەوە تۆزێک ماومانە لەوە بەڵام لە دنیا ئێستا سینەما با بڵین بازرگانیە ینی ئیشی پێواکرێت و زۆربەی ئەکتەرەکانی دنیا ینی بەوە بوون بە کەسی زۆر زۆر دەوڵەمەن و زۆر زۆر ناودار لە دنیا و هەم هونەریشە هەم هەم بزنزیشە بەڕاستی بەڵام هێشتا لێرە ماویەتی بۆ ئەوە هیوادارم ینی کەرتی تایبەت و و حکوومەتی زۆر زۆر پێویستە کە بیر لەوە بکاتەوە کە هاوکاری گەنج بکە بۆ ئیشکردن و بۆ فیلم دروستکردن. کاک بەهمەن هەمان پرسیاریش بۆ تۆ، گەنجانی سینەماکار لە ئێستایا پێویستیان بە چییە؟ وەکو خودی سینەماکارە گەنجەکان بەڕاستی پێویستیان بە کۆمەڵێک نازانم شت هەیە بوار هەیە کە بۆی کە خۆیان بەرەو پێش بەرنەوە پێش هەموو شتێک و دوای ئەوە بەڕاستی کەرتی تایبەت وەکو کاگەندام وتی لەگەڵ حکوومەتە ئەم دوانە یان ئەبێ هاوکاری گەنجان بکەن بەڕاستی بۆ بەرهەمێنانی کاری سینەمایی چ وەک کورتە فیلم بێ یاخود چ وەک فیلمی درێژ بێ یان هەر کارێکی ئەزمموی بێ بەڕاستی چونکە ئەمە وا ئەکات کە بەرەو پێش بچین ئەمە وا ئەکات کە دروستمان بکە بۆیە بەڕاستی جەختی لەسەرەکەمەوە کەرتی تایبەت لە ئێستەیە ئەتوانێت ینی بێتە پێشەوە هاوکاری بکە و وەکو سپۆنسەرێک بەشدار بێ ینی ئەمە هەم لە لایەکەوە سوود بۆ خۆی ئەگەیەنێت و هەم لە لایەکەوە تۆ ئەتوانی وڵاتەکەت لە بواری سینەمایا ببوژێتەوە. بەڵێ دەستەکانتان خۆش بێ سوپاس کە ئامادە بوون لەگەڵم زۆر بەڕێز بەهمەن سەڵاح دەرهێنەری کورتە فیلمی گەڕانەوە و ئەندام ئەمین دەرهێنەری کورتە فیلمی توفیت بەخێرهاتن سوپاس بۆ ئێوە.